بیانومان زۆرە بۆی کە تەمەڵی بنوێنین و وەرزش ئەنجام نەدەین، بەڵام لێرە لەوێ هەمیشە سەبارەت بە سوودەکانی وەرزشکردن دەبیستین. جا زۆر گرنگە تۆ ئەگەر لە ماڵەوەی، ئەگەر لە کارێکی زۆرت هەیە، ئەگەر ئیشێکەکەی، ئەوە لایەنی وەرزشیت لەبیر نەکەی، چونکە کاریگەریەکی زۆر زۆر باش لەسەر دەروون و جەستە جێ دەهێڵێ. ئێمە بۆی کە بزانین چۆن کات دیاری بکەین، گرنگی وەرزش لە چیدایە و بەپێی تەمەنەکان، بەپێی کەشوهەوا، بەپێی ئەوەی کە ئەگەر کەسێک نەخۆشیەکی هەبێت چۆن وەرزشی دیاریکراو ئەنجام بدەین، ئەو ڕاهێنانە گرنگانە چین، کۆمەڵێک بابەتی گرنگ لەم تەوەرە باس دەکەین بە میوانداری بەڕێز کارزان داود، مامۆستای زانکۆ. مامۆستا بەخێر بێی، سپاس بۆ ئامادەبوونت لەگەڵمان. بەخێر بێی مامۆستا. سپاستان ئەکەم، سپاس بۆ هەموو لایەک، سپاس بۆ بینەران، هیوادارین توانین سوودێک ببەخشین بە هەموو لایەک. ئینشاڵڵا. مامۆستا زۆرمان دەربارەی سوودەکانی وەرزش بیستووە، بۆچی هێندە دووبارە ئەکرێتەوە؟ گرنگی وەرزش لە چیدایە؟ بۆچی ئێمە نابێ لێی داببڕین؟ بەڵێ، ڕاستەکەی خۆی ژیان ئەگەر زۆر وردی بکەیتەوە ئەتوانین بڵێین جۆرێک لە جۆرەکان وەرزشە. بەڕاستی وەرزشکردن جوڵەی ڕۆژانەمان هەموو بابەتەکان ئەبەسرێتەوە بە وەرزشەوە، هەموو جوڵەیەکی ڕۆژانی ئێمە بیکەین ئەگەر زۆر وردی بکەینەوە زۆر بچین بەدوایە جۆرێکە لە جۆرەکانی وەرزش، ئیتر ئایا بە هەر ئامانجێک بێت کە مەبەستمانە یان بە بێ ئامانج بێت، بەڵام دایمە ژیانێکی پر جوڵە ژیانێکی خۆش ئینسان دروستەکا بۆ خۆی، ئەوە حەقەتە، بۆیە دەمیشە ئەڵێین ئەو کەسانەی کە وەرزشەوانن هەمیشە ژیانێکی ئاسوودەتریان هەیە لە کەسانی بە دوور لە وەرزشکردن. باشە بۆ چ تەمەنێک گرنگە کە وەرزش بکات و گرنگی زیاتری پێ بدات؟ خۆی بە خۆشحاڵیەوە ئەگەر ڕاستیەکەی بیڵێین هەموو تەمەنێک گونجاوە بۆ وەرزشکردن. ئەگەر زۆر وردی بکەینەوە لە مناڵێکی ساواوە کە لەدایک ئەبێت جۆرە لە جوڵەکانی پەلەکانی جەستەی کە ئەجوڵێنێ وەرزشکردنە و وەرزشێکە بە جۆرێک لە جۆرەکانی تەمەنی خۆی تاوەکو گاتە کەسانێک کە زۆر بەتەمەنن ئەویش هەر عەینەن شت ئەگەر لێکی بینەوە بەپێی توانا و جەستەی خۆی ئەتوانێت جوڵەکانی وا لێ بکا کە وەرزش بتوانێت بکا، بەڵام بەپێی توانای خۆی، بەپێی ئەو ئامانجانەی کە مەبەستیەتی. بە گشتی ئەتوانین بڵێین وەرزش بۆ هەموو ئاست و تەمەنێک ئەبێت، لە ئافرەتا یان لە پیاوانا. یانی بە گشتی هەمووی هیچ کێشەیەکمان نیە و پێویستیشە وەرزش بکەن. مامۆستا ئێمە کە باس لە وەرزشەکەین هۆڵێکی لە ژوانی یەتە بەرچاومانەوەی کە بچین بۆ شوێنێکی تایبەت، ئایا وەرزش ئەتوانین بڵێین لەو چوارچێوەیە کورتە بێتەوە یان ئەوەتا بابەتێکی فراوانە دەکرێت تۆ زۆر بە سادەیش ئەگەر پێت نەکرا بچیتە هۆڵێکی لەش جوانیەوە ئامێرێکت بەکار نەهێنا ئەمەش هەر بۆ خۆی وەرزش بێت؟ خۆی لە ڕاستیا گەر بڵێی وەرزشکردن تەنها نابەسترێتەوە بە هۆڵە لەشجوانیەکانەوە، بەڵام ئەوە بەشێکە لە بەشەکانی وەرزش. ئێمە توانین بڵێن زۆر بە شێوەیەکی گشتی گشتگیرە بەڕاستی وەرزشکردن. بینیویشمانە و بیستویشمانە هەر یەکێک و لە هەر شوێنێک و بە پێی ئەو ئامانجانەی مەبەستیانە وەرزشکردنەکەن، چ لە ساحەکانی دەرەوە بێت و وەرزشە جەماعیەکان بێت کە وەکو بۆ نمونە تۆپی پێیە، بالەیە، باسکەیە، ئەمانەیە، چ لەوەی کە وەرزشە تاکیەکانە وەکو لە هۆڵە وەرزشیەکانایە یان بە جۆرێکی تر تێنسە و یاری گۆڵفە و کۆمەڵە یاری ترمانەیە، هەمووی پێک ناتوە لەوەی کە تەنها لە هۆڵی وەرزشیە بێت. بەڵام تەنها ئێمە ئەوە ئەڵێین ئەگەر بتەوێ وەرزشێکی چڕ و پڕ و تێر و تەسەل و باشتر بکەیت و بتوانی دەفعێکی باش بی بۆی بتوانی وەرزشێکی چاک بکەی، بۆیە ئەڵێین بچیتە هۆڵە وەرزشیەکانەوە، ئەگینا بە پێچەوانەوە ئێستە و لەم مەوسمەیا و لە وەرزێکی بەهاری وەکو ئێستەیا بە پێچەوانەوە لە دەرەوە ڕەنگە وەرزشێکی باشتر بکەیت و سوودێکی باشتریش هەبێت. ئەکرێت بۆ منە بە پێ ڕۆشتنێکیش هەر وەرزش بێت بۆ خۆت. بە تەئکید وەرزش تەنها ئەوە نییە تۆ دەست بەیتە ئاسنێک و دومبڵسێک و وەزنێک و لەگەڵ جیازێکا بیکەی. وەرزش کردن هەر لە ڕۆیشتنێکەوە هەر لە هەر جوڵەیەکەوە کە تۆ باسی ئەکەی یان لە ڕۆژانەیا ئەیبینی بەڵام بە ڕێکخراوی بێت ئەتوانم بڵێم ناوێنین وەرزش کردن. بۆیە وەرزش کردن لە بەهارا هەرچەنە بە گشتی ئاستی هۆڵەکان دائەبەزێت خەڵک بچێتە هۆڵەکانەوە زۆرترینیان حەز بە دەرەوە ئەکەن لەبەرئەوەی جەوی دەرەوە سروشتێکی جوانمان هەیە بەڕاستی، بۆیە من ئەڵێم لە دەرەوە بە پێچەوانەوە وەرزش بکرێت ڕەنگە شتێکی زۆر ئیسفادەی باشتریش هەبێت. باشە جیاوازی چیە لەوەی کە لە شوێنێکی داخراوە وەرزش بکەیت و وەکو خۆت ئەڵێی لە دەرەوە لەو کەشە سروشتە جوانەدا و لە شوێنێکی کراوەیا بێت؟ ڕاستە جۆری وەرزشەکە دیاری ئەکا بەڕاستی. ئێمە هەنێ جار هەنێ وەرزشەکەین بۆ نمونە کەسێک کە وەرزشی لەش جوانی ئەکات ئەو بابەتانەی، ئەو پێویستیانەی کە تۆ پێویستە ڕەنگە لە دەرەوە دەستت نەکەوێت. بۆیە پێویستت بەوەیە نمونە هۆڵێکی وەرزشیت هەبێت، پێویستت بەوەیە کۆمەڵێ جیهاز و ئامێرت هەبێت کە بەکاریان بێنی بۆ ماسولکەکانی جەستەت. ئەگینا بە گشتی. وەرزشکردن بتانی بیکەی لە دەریشەوە شتێکی زۆر زۆر باشە. بۆ نمونە وانەی دەرەوە ڕێڕۆیشتنە، ڕاکردنە، شاخەوانییە، بە جۆرە لە جۆرەکان مەلەوانییە کە کەسانێک هەیە لە دەرەوە ئەیکەن، ئەمانە هەمووی جۆرێکن لە وەرزشەکان و ئەتوانم بڵێم سوودێکی زۆر باشیشی ئەبێت، بەڵام بە گشتی ئامانجەکە و هەدەفەکەت دەورە بینێ کە کام وەرزشە ئەکەیت و لە کوێ ئەیکەیت. ئێمە کۆبیرمان لەسەر ئەوەیە زۆرجار کە کاتمان نییە بۆی کە وەرزش ئەنجام بدەین لە کاتێکدا وەرزش بابەتێکە ناکرێ پەراوێز بخرێ لە ژیانی مرۆڤ چونکە پەیوەندی بەلایانی تەندروستی هەم جەستەی و دەرونیەوە هەیە چۆن کاتێکی باش دیاری بکەین یان ئەو بیانانە هۆکاری چیە کاڵێن ئێمە کاتمان نییە و ناتوانین وەرزش بکەین؟ خۆی ئێمە با بێینەوە سەرەتا ئەو کەسانەی بڕیاری وەرزشێن تۆ هەموو کەسێک، من تاک وەکو تاکێک، جەنابت، هەر کەسێکی تر، کە وەرزشەکەیت و قەرارەی وەرزش بکەیت و بڕیارەی لەوەی وەرزش بکەی هەڵبەت مەبەستێکت هەیە و ئامانجێکت هەیە. جا چ جایەوەی کاتت هەبێ یا کاتت نەبێ. من زۆر ئەو بابەتانە ڕووبەڕوومان ئەبێتەوە بە حوکمی ئەوەی ئێمە لە هۆڵە وەرزشیەکانا زیاتر کارەکەین ئەبینین کاتی نییە. بۆیە من هەمیشە ئەڵێم ئینسان ئەگەر بیەوێ کاتی بۆ خۆی دروست ئەکا. کاتەکان بە هەر جۆرێک بێ. هەر کەسێک ببینی کاتێکی زۆر بە مۆبایل و social media و بابەتەکانەوە مەشغوڵ ئەبێت بەڕاستی بڵێیت. بەڵام ئەگەر مەبەستت بێت و ئەگەر حەزت هەبێت و ئەگەر نیەتێکی باشت هەبێت من دڵنیام کات بۆ هەموو کەسێک پێویستە بە تایبەتیش بۆ کەسانێک کە پێویستیان بە وەرزش هەیە توانین بڵێین هەموو کەسێک پێویستی بە وەرزش هەیە بەڵام ئەوانەی کە زیاتر پێویستیان بە وەرزش هەیە ئەبێ وا بژیت وا خۆ ڕابێنی کە کات بۆ خۆت دانی چۆن کات بۆ ئیشەکەت و بۆ دەوامەکەت و بۆ مۆبایلەکەت و بۆ ئەوانە بەکارێنی ئەمەش یەکێکە لەوانەی کە پێچەوانەوە ئەمە توان بڵێم تاکە شتە کە ئینسان بۆ خودی خۆی ئەیکا. کەواتە زیاتر پەیوەندی بە ویست و ئارەزووی کەسەکانەوە هەیە. بەتەئکید نیەتەکانە، ویست و ئارەزووی کەسەکان وا ئەکات کە کات دیاری کەی بۆ خۆت. باشە جگە لەوەی کە وەرزش کردن کاریگەری لەسەر لایەنی تەندروستی هەیە، لەسەر ڕێکخستنی ژیانی ڕۆژانە، خەو و خواردن و چالاکییەکانی ڕۆژانە چ کاریگەریەکی ئەبێت؟ بە تەئکید پرسیاری پێشووت کە باسی کاتت کرد ئەمە ئەبەستمەوە بەم پرسیاری جەنابتەوە کە هەمووی پەیوەستە بە یەکەوە بەڕاستی تۆ ئەگەر کاتەکانی گشتیت خەوت خواردنت چوونە سەر کارت و کاتە فەراغەکانت و ئەوانەت ڕێک بخەی هەمانە هەمووی پەیوەستە بە یەکەوە و لە هەمووی گرنگتر مەسەلەن خواردنت خەوت کە ئەمانە وا ئەکات بتوانی هەم کات بۆ خۆت دروستکەی هەم سوودێکی باش بە خۆت بگەیەنی، بە تەندروستیت بگەیەنی، بە وەرزشەکەت بگەیەنی. چونکە بۆ؟ ئێمە ئەبینین ئێستە بە داخەوە یانی ئەو قسەیە ئەکەم کەسێکی زۆر بە شەوا ناخەون و بە ڕۆژ ئاخەون با بڵێین. یان بە جۆرێکی تر بڵێین خەویان کەم کردوێتەوە بۆ کاتێکی کەم بۆ مەشغوڵن بە کۆمەڵێ ئیشی ترەوە ئیتر ئیشەکە ڕەسمی بێت یان ئیشەکە ئیشی مەسەن مۆبایل و بابەتەکانی social media بێت کە کات بەفیڕۆیە. بۆیە من هەمیشە ئەڵێم خەو هۆکارە بۆ ئەوەی بەڕاستی کە جەستەیەک و جەستەیەکی زۆر تەندروستت ببێ بتانی وەرزشێکی باشکی لەبەرەوە هەمیشە ئەو کەسانی کە وەرزشەکەن خەو و خواردنیان بەڕاستی هەمیشە هۆکاری ئەساسیە و سەرەکیە بۆ وەرزشێکی مەزبوت و ڕێک و پێک. لەبەرئەوە هەموویان پەیوەستن بەیەکەوە، هەموویان تەواوکەری یەکترن. مامۆستا ئێمە شتێکمان هەیە پێ ئەوترێ هاوسەنگی، کاتێک تۆ ئەم هاوسەنگیە لە دەستی هیچ کاریگەریەک لەسەر خۆ دروستەکەی و لەسەر ئەو لایەنی وەرزشیە دروستەکەی، یانی هەنێک کەس هەیە ئەڵێ وەڵام نەچم بۆ هۆڵی لەشجوانی وەرزشێکی باش دەکەم، بەڵام سێرەکەی گرنگی بە لایەنی خەوەکەی نایە، بە خواردنەکەی نایە، سێرەکی لێرە ناهاوسەنگیەکەی دەرەکەوێت لێرە. خۆی پرسیارەکە جوانە ئێمە لە پێشترا تەقریبەن نەوعەن ما جوابمان نایەوە بەس مەبەسەکەم لە چییە ئەبینین ڕۆژانە کەسێک بۆ لاو بۆ وەرزش بۆ هۆڵەکەت ڕاستی ئەبینی چالاک نییە ئەو ئامانجەی هەیەی پێی ناگا بۆ وەڵا ئەم شەو نەخەوتم بەیانی درەنگ خەستاوم یان زۆر زوو هەستاوم یان بە پێچەوانەوە شەو زۆر درەنگ خەوتوم کە ئەمانە هەمووی ڕەنگانەوەی ڕاستەوخۆیان هەیە لەسەر چالاکیەکەت و ئەو جۆرە وەرزشەی کە جەنابت ئەیکەی بۆ دایمە ئێمە ئەڵێین کۆمەڵێ بابەت هەیە ڕەبتە بە هۆرمۆناتی جسمی ئینسانەوە کە ئەم هۆرمۆناتانە وا ئەکا هاوسەنگی لە جەستەتا دروست بکا. هەم بۆ وەرزشەکەت هەم بۆ بابەتەکانی تر لەبەرئەوە خەو هۆکارێکی ڕاستەوخۆی هەیە بۆ ئەوەی بتوانی هۆرمۆناتی جسمت هاوسەنگ بکەیت بە جۆرێک لە جۆرەکان. کەوا بکە بەیانی ڕۆژەکەت چالاک بێت. ئیتر چالاکیەکە هەم بۆ وەرزشە هەم بۆ کاری ڕۆژانەشتە. باشە بۆ ئەوەی کەسێک ئەگەر ماوەیەکی کەمی هەبێت بەهۆی ئیش و کارەوە بۆ منە هەفتەی دوسێ ڕۆژ 40 دقا نیو سعاتێک کاتی هەیە بۆ وەرزشکردن بۆ ئەوی سوودێکی زۆری پێ بگات وەرزشێکی باش و پڕوزە ئەنجام بدات پێویستە چی بکات لەو ماوە کەمەدا؟ من نمونەیەکە بۆ هێنمەوە کەسێک لای من هەیە دکتۆرێکی زۆر بەڕێزە وەرزشەکە ئەتوانم بڵێم لە نزیکەی سەرو چل ساڵی تەمەنیا وەرزشی نەکردووە بۆ کاتی نەبووە بەڵام ئێستا کاتێکی دروست کردووە بەهۆی ئەوەی کە ڕاهێنەرێکە گرێ لەگەڵ خۆیان بە شخصی پەیوەندی لەگەڵ یاهەیەتی و تەدریبی لەگەڵا ئەکا ئەبینێ ئێستە قەرارەیە من ئەو کەسە هەمیشە ئەڵێ ئێستە قەرارم ماوە کە چەنێ بێ کاتە بەڕاستی من چەند ساڵە بۆ وەرزشم نەکردووە و کاتیشم هەبوو هەر خۆم نیەتم نەبوو کات دانێم بۆیە ئەڵێم من هەمیشە وەرزشکردن لەگەڵ ڕاهێنەرەکانە لە هۆڵەکانە وا ئەکا بە شێوەیەکی مەزبوت و ڕێکخراو ئەتوانی کاتەکانت هەمووی بۆ خۆی دیاری بکەیت و بتوانی بە ئەو ئامانجەی کە هەتە ئیتر ئامانجەکان هەمانە بۆ پاڵەوانێتیە هەمانە بۆ سووتانی چەوریەکانە هەمانە بۆ دابەزاندنی کێشی لەشێتی کە ئەمانە هەمووی هەریەک و ئامانجێکی هەیە پێ ئەگەی بەو ئامانجە و بەو بەرنامەی کە خۆت بۆی داناوی. باشە ئەگەر کەسێک نەتوانێت بچێتە هۆڵەکانی وەرزش و تەنها لە ماڵەوە وەرزش بکات ئایا ئەبێ وەرزشێکی قورس بکات لەو کاتە زۆرە بۆی سوودێکی باشی لێ ببینێت یاخود وەرزشێکی ئاسایی بکات و پێی مەرحەلەکان قورسی بکات چۆن چۆنی؟ من پێم وتی ئامانج زۆر زەرورە بۆ ئەوەی بزانی ئەگەی بە کامە چیت پێویستە هەموومان ئەزانین هەر کەسێک لە لای خۆیەوە سەیری خۆیەکە ئەزانێ پێویستی بە چییە. لە جەستەیا چی ئەوێت ئامانجەکەی چییە لە دابەزانی کێشێتی یان زیاکردنی ماسولکەکانیەتی کە ئەمانە هەمووی پێویستە بۆیە لە ماڵەوە بێت یان لە هۆڵەکان بێت ئەتوانی وەرزش بکەیت ئەگەر بیرمان نەچێ ئێمە لە ساڵانی پێشووە سەردەمی کۆرۆنایە زۆرینەی وەرزشەکان ئەگەڕانەوە بۆ ناو ماڵەکان بۆیە لە ماڵیشا ئەتوانی بە زۆر ئامێر بە زۆر ئەو شتانەی کە لە ماڵەکەتا هەیە ئەتوانی وەرزشێکی ڕێکخراو بکەی بەڵام کەمتر یا زیاتر ئەوە کەوێتە سەر توانا و جەستەی خۆت ئەگینا ئێمە کۆمەڵێ بابەت هەیە ئەیگۆڕینەوە یان ئەیخینە ئاستی ئەو ئامێرانەی کە لە هۆڵە وەرزشیەکانە هەن مەسەلەن لاستیکەکان بەکارێن کۆمەڵی لاستیکمان هەیە ئەتوانین بڵێین بەدیلی زۆرینەی جیازەکانە کەمتر یا زیاتر ناڵێین دەقاو دەق ئەو بەڵام بەدیلی ئەو جیازانەیە و لە ماڵیشا توانی بیکەی لەبەرئەوە لە هیچ شوێنێکا ڕێگر نیە لەوەی وەرزش نەکەی بە حەقت. ئێمە ئێستا بە بۆنەی سۆشیال میدیاوە زۆرمان حەز لەوەیە کە لەشێکی جوانمان هەبێ و بەتایبەتیش گەنجان زۆر ڕوویان کردۆتە سەر بابەتەکانی لەش جوانی بۆی کە ئێمە وەکوتم هەم لەشمان جوان بێ هەمیش وەرزشێکی دروست ئەنجام بین تا چەندێک گرنگە گرنگی بە هەردوو لا بدەین هەندێک کەس هەیە لەبەر لایەنی لەش جوانێکە لایەنی تەندروستی لەبیر ئەکا یان ئەوێ بە چەند ڕۆژێک جسمێکی جوانی هەبێ یەکسەر ئەنجامی هەبێ ئەو یاریکردنێکی ئیکات. خۆی لە ڕاستیا هەموو کەسێ خۆشبەختانە ئەڵێم ئیتر بەهۆی سۆشیال میدیاوەیە بەهۆی بینینی هونەرمەندەکانەوەیە مەسەلەن ئەو هونەرمەندە ئەجنەبیانە کە ئەبینین ئەبینین لە شولارێکی جوانیان هەیە بەڕاستی ئەمە لاساییکردنەوەیەکی باشە ئێمە زۆر شتمان هەیە لاساییکردنەوەی خراپە و لاساییکردنەوەی باشیشمان هەیە باشەکەیان ئەم لایەنەیە کە ئێمە ئەڵێین بۆیە ئاساییە مەسەلەن وەرزشێکی چڕ و بڕ بکەی بۆی لە شولارێکی جوانت هەبێ جوانتر ببینرێی جوانتر دەرکەوی لە ناو خەڵکا و لەگەناو کۆمەڵگەیا لەبەرئەوە من هەمیشە ئەڵێم بەردەوامیەکی کەم لە وەرزشکردنا باشترە لەوەی مەسەلەن کاتێکی چڕ و بڕی کەم بەکاربێنی بەڵام کاتەکەت بەردەوام نەبێت بۆیە لە جۆرە لە جۆرەکانی ڕاهێنانی وەرزشیە ئەڵێن وەرزشێکی کەم و بەردەوام باشترە لەوەی وەرزشێکی چڕوپڕ و بە جۆرێکی تر بڵێین بەقوەتتر بەڵام کاتێکی کەم و دابڕانی تیا بێت. هەمیشە گەیشتن بە ئامانج ئەبێت تۆ وا بیر بکەیتەوە کە بە بەردەوامیە. هەمیشە بەردەوامی ئەگەی بەو ئامانجە ئیتر کەسەکان ئەکەوێتەوە سەر خۆیان. ئێمە بینیومانە لێرە و لێ بە مودەیەکی کەما یەت بۆ هۆڵە وەرزشیەکان ئەیەوێ وەکو فڵان کەس و فیسار کەس بێ کە لە شولارێکی گەورەی هەیە پەنا ئەبا بۆ شتی ناتەندروست کە ئەمە بەڕاستی زەرەری زۆری لێ ئەکا بۆیە هەمیشە بەردەوامی ئیسفادەی زۆر. کاتەمان ساخوان لە چی بە دوور بگرم لەم کاتەیە؟ لەو کاتانەیە ئێمە زۆر جار چێ بوون بەڵێ ئێمە زۆر جارە بینین پەنا ئەبەن بۆ هۆرمۆنەکان هۆرمۆنەکان بۆ نمونە supplement ەکان با بڵێین ئەو بابەتانەی کە تەواوکەری خۆراکین و بۆ ئەو کەسە پێویست نییە بۆیە بە تایبەتیش هۆرمۆنەکان هۆرمۆن زۆر کەس بەکاریێنێ بۆ پەلەیەتی لەوەی بگا بەو جەستەیە کە خۆی مەبەستێتی کە ئەمە بۆ ماوەیەکی کاتی ڕاستە لە شوورایەکی جوانیاتێ و بەڵام تەندروستێکی خراپیاتێ لە جستەیە بۆ مدەیەکی زۆر و درێژخایەن. لەبەرئەوە ئێمە بە گشتی هانی ئەو کەسانەین بە شێوەیەکی سروشتی بتوانن جەستەیان جوان بکەن. باشە بەپێی کاژمێری بایۆلۆژی لەشی مرۆڤ چ کاتێک گونجاوە بۆ ئەوەی وەرزش بکات و سوودێکی زۆری لە وەرزش دەست بکەوێت بەیانیانە شەوانە یاخود عەسرانە چ کاتێکە؟ خۆی لە ڕاستیا ئەگەر بچینە سەر بابەتی توێژینەوەکان کە چ کاتێک باشە بۆ وەرزش ئێمە ئەتوانین دیاری نەکەین بۆ دایمە ئەڵێین لە هەردوو کاتەکەیا چ بەیانیانە چ ئێوارانە وەرزش ئیسفادەی هەیە و سوودی خۆی هەیە بەڵام زۆر لە توێژینەوەکان باس لەوە ئەکەن ئەو کەسانەی کە وەرزش لە بەیانیانە ئەکەن بە تایبەتی یا بە جۆرێکی تر بڵێن ئەو کەسانەی ئەیانەوێ جەستەیان لاواز بکەن یان بە جۆرێکی تر بڵێین سووتانی چەوریەکان و بابەتی لاوازکردنی جەستەیان بێ لە بەیانیانە وەرزش بکەن و بە جۆرێکی تریش نان نەخۆن و وەرزش بکەن ئیسفادەی زۆرتری لێ ئەکەن. بۆ ئەو کەسانەشی کە ئەیانەوێ هێز بەکار بێنن و ماسولکە گەورە بکەن لە دوانیوەڕوان و بەرەو سەرەوە ئەمە توێژینەوەکان واڵن شەرت نییە 100% توێژینەوە ڕاست بێت بەڵام بەگشتی ئەوانەی کە جەستەیان بەهێزترەکەن لە دوانیوەڕوانە بێ وەرزش بکەن و یاری ئاسن بکەن سوودی زیاتری لێ بینن. مامۆستا یەکێک لەو شتانەی کە ئێستا زۆر خەڵک بەکاری هێنێ کۆرسەکانی ڕاهێنانە بە چاودێریکردنی ڕاهێنەرێک لە بواری وەرزشیە ئەم کۆرسانە چ کاریگەریەکی هەیە و تا چەندێک گرنگە بۆیە گەر ئێمە وەرزشمان کرد بتوانین لەلایەن ڕاهێنەرێکەوە ڕێنمایی بکرێین باشترین سوود لە وەرزشە وەربگرین. بەڵێ خۆی ئەگەر بێینە سەر مەسەلەی کۆرس، کۆرس واتە ڕێکخستنی وەرزشەکەی کە تۆ ئەیکەی لە هۆڵەکانا ئەگینا کەسمان هەیە خۆی وەرزشەکە ئیتر هەر جۆرە ماسولکەیەک ئەجوڵێنێ ئەیجوڵێنێت بەڵام ئەگەر بتەوێ بگەی بە ئامانجێکی مەزبوت باشترین ڕێگە ئەوەیە لەسەر کۆرسی ڕاهێنەرەکەت بڕۆی بۆ تۆ پێویست ناکە لە زۆر جار ئەبینین کەسانێکن هەموو جۆرێک ماسولکەکانی جەستەیان ئەجوڵێنن کە ئەمە زۆر جار بەرەو پێکان تووشی پێکان ئەبن و بەرەو پێکان ئەڕۆن بۆیە باشترین ڕێگە ئەوەیە کە لەگەڵ ڕاهێنەرەکە تا بەردەوام کۆرس کۆرست بنووسێ بۆت و ڕاهێنەرەکەت باشتر تۆ ئەناسێت و چەند ماسولکەیەک بجوڵێنیت واتە دوو ماسولکە سێ ماسولکە بجوڵێنیت ڕەنگە ئامانجەکەت زووتر بێتە دی. نەک ئەمە ئەوە ناگەیەنێت کە تۆ بە گشتی ماسولکەکانت بجوڵێنی ڕەنگە ئەو ئامانجەت نەیەت بەڵام بتەوێ خێراتر بگەیتە ئەو ئامانجەی خۆت نیات هەیە و مەبەستت هەیە کۆرسی ڕاهێنەرەکەت بەکاربێنی ئیسفادەی باشتر جا مامۆستا بۆ یەکێک ئێ خۆی قەڵەوکە یەکێک ئێ خۆی زەعیف کە ئەمە ڕەنگە جیاوازی هەبێ گەر تۆ کۆرسەکە لێی نەزانی ڕەنگە بە هەڵە ئەو وەرزشانەش ئەنجام بدەی. ئێمە ئەبێ بڵێین دایمە لە هۆڵەکانا چوار جۆر کەس یەنە ژوورەوە کەسانێکمان هەیە خۆی لاوازەکە. بەڕاستی کەسانێکمان هەیە وەزن زیا ئەکا نەک خۆی قەڵەوەکە وەزن زیا ئەکا واتە تۆپەڵی ماسولکەکانی گەورە ئەکا کەسانێکمان هەیە هەنێ زیایی هەیە کە زۆرینەی هۆڵەکانەکە مەسەلەن لە ورگیا لە شانیا لە پشتیا لە ڕانیا ئەمانەمانە کەسانێکمان هەیە نەخۆشن یعنی چوار جۆر ئەتوانین پۆلێنی بکەین بۆ چوار جۆر کە یەنە هۆڵەکانەوە تۆ ڕاهێنەرەکە باشترین ڕێگە ئەوەیە ڕاهێنەرەکەت خۆت شتەکانە بۆ دیاریکە چونکە ئەگەر تۆ چاو لە فڵان و لە فیسار و لە هۆڵەکانە خەڵکێکی زۆری تێ بە هەموو جۆرەکانی و لەوانە بکەی ڕەنگە ئاقارەکەی کە تۆ ئەتەوێت هەڵە پێ بڕی بۆیە باشتر وایە ڕاهێنەرەکەی خۆت و لەگەڵیا بەردەوام بیت تاوەکو ئیسفادەیەکی باشتر بگەێنیت. باشە زۆر باسمان لەوە کە کارگەی وەرزش و لەش جەستە چییە لە ڕووی تەندروستیەوە باشە لە ڕووی دەرونیەوە وەرزش کاریگەری هەیە؟ بەڵێ لە ڕاستە ئەتوانم بڵێم سەرەتا دەرونی ئیسفادەکەین زۆرینەی دکتۆری دەرونیە بەڕێزەکان هەمیشە بە نەخۆشەکانیان ئەڵێن یا بە چارەخوازەکانیان ئەڵێن بچن وەرزش بکەن بۆ ئێمە ئەگەر بینی بێتتان بۆ نمونە باسی هۆڵە وەرزشیەکان بکەین ئەبینی ئاوێنەیەکی زۆر لە هۆڵە وەرزشیەکان هەیە هۆکاری بوونی ئەم ئاوێنانە چییە؟ ئێمە توانین جیای بکەینەوە بەڵێ بەشێکی ئەو ئاوێنانە بۆ ئەوەیە کە با بڵین بە جۆرێک لە جۆرەکان جوڵەکانی خۆت ببینی بەشێکی ئیلاقی بە دەرونیەوە کە بتانی خودی خۆت بناسی کە هەستی پێ بکەی ئەمڕۆ وەرزش ئەکەم تەنها بۆ خودی خۆم، خۆم ببینمەوە. بۆیە زۆرترین کات کە سەیری خۆت ئەکەی لایەنی دەروونیەکەی ئەوەیە کە تۆ ئەمڕۆ کارێکت بۆ خودی خۆت کردووە، ئەبینی لە دوای وەرزش کردنیش دەروونێکی ئاسوودەت ئەبێ بە پێچەوانەی کەسانی ترەوە هەست بە ئاسوودەیەکی زۆر ئەکەی. لەبەرئەوە وەرزش بۆ بابەتی دەروونی زۆر زۆر زەروورە، زۆر پێویستە ئەو کەسانەی وەرشەوانن دەرونیان باشترن لەو کەسانی ناوەرشەوان. مامۆستا من ئەماکەمە کۆتا پرسیار نازانم لە نیاخان پرسیاری تری مابێ ئێمە هەمیشە ئەومان هەیە هەتا دکتۆر پێمان نەڵێ چارەس وەکو چارەسەر ڕاهێنان و وەرزشمان بۆ نەنووسێ پەنا نابینە بەر وەرزش ئەوانی کە نەخۆشن بە گشتیان گرنگیان ئێستا ئەکبار و دۆخی خۆیان باشکەن هەم لە ڕووی جەستەیەوە لە ڕووی دەرونیەوە تا چەندێک گرنگە پەنا بەرن بۆ وەرزشکردن ئەگەر ئەوەشی لە دەستیان چووە بتوان لە ئێستاوە تاویزی بکەنەوە. خۆی من ئەڵێم لە ڕاستیا تا ئەتوانی وەرزش بکە تاوەکو بە زۆر پێت نەکەن ئەمە لە لایەکەوە لە لایەکی ترەوە ئێمە بێ بە جۆرێکی لە جۆرەکان باس لەوە بکەین بۆ هەموو کەسانێک وەرزشکردن ئاساییە بەڵام بەپێی توانا و کەسەکە ئەبینین زۆرینەی کەسانی گشتی تا پێی نەڵێن وازانێ وەرزش بۆ پێویست نییە بەڕاستی یا ئەڵێ من قەڵەو نیم بۆچی وەرزش بکەم واتە وەرزشکردن تەنها بۆ کەسێک نییە کە کێشی زۆر بێت یان زۆر لاواز بێت یان مەشاکیلێکی سەحی هەبێت بە پێچەوانەوە وەرزشکردن زەرورە بۆ ئەوەی تۆ نەگەی بەوانەی کە توش دەبێت یان هاوڕێکانت یان ئەوانەی کە لای دکتۆرەکانن بۆیە هەمیشە ئەڵێم وەرزش بکە وەرزش بە جۆرێ بکە تاوەکو نەگەی بە حاڵەتێکی وا بە زۆر وەرزشت پێ بکەن و ڕەنگە سوودیشی بۆت نەبێ بەو جۆرە. باشە منیش بەس ئەم پرسیارم ماوە زۆر دەبینین ئەوانەی وەرزش دەکەن مەتارەیەک ئاو یاخود دەبێک ئاویان لەگەڵە پێ گرنگی ئەم ئاوە چیە ئایا پێویستە ئاوت پێ بێ لە کاتی وەرزشکردنەوە ناو بەناو ئاو بخۆیتەوە یاخود نەی خۆیت و بیخۆیت وەکو یەک وایە؟ خۆی لە زانستی خۆراکا با بڵێن ئاو یەکێکە لە هۆکارە زۆر ئەساسیەکان وە گشتیش ئێمە ئەڵێین ئاو پێویستە بۆ ژیان بەڵام بە پێچەوانەوە بە شێوەیەکی سادە با بڵێین ئەو کەسانی کە وەرزشەکەن مانوو ئەبن ڕێژەیەکی زۆر ئارەق دەرێن واتە وشک بوونەوەیەک لە جەستەیانە ڕووئەیە بۆیە بەردەوام ئاو خواردنەوە زەرورە بۆیان و بە پێچەوانەیەکی تریشەوە با بڵێن با یان بە شێوازێکی تر با باسی بکەین ئەوانەی کە ئاویان پێیە و بە گشتیش هەر ئاویان پێیە بۆچی ئاو بەکارێنن لەبەرەوەی مانووە بن بەڕاستی با ئێمە زۆر بە سادەیی بڵێن دەمت وشکە بێتەوە بەعام ئارەقێکی زۆرەکەیت و ڕێژەیەکی زۆر ئاو لە دەستەیە بۆیە پێویستە بەوەی کە ئاو بەردەوام لە جەستەتا بەردەوام دەوەران بکات و بەردەوام هەبێت تاوەکو بتوانی تاقەیەکت هەبێت و بتوانی وەرزشەکانی خۆتی پێ بکەیت. دەست خۆش سپاس بۆ کارزان داود مامۆستای زانکۆ کە لێرە لەگەڵمانە بوو دەست خۆش بۆ زانیارەکانت. سپاس بۆ ئێوەش و هیوادارین سوودێکمان هەبێت بۆ هەموو لایەک. دەست خۆش.